دووەم فستیڤاڵی گوندی گوڵپە ژمارەیەکی زۆر لە خەڵکی گوندەکە و خەڵکی ناوچەکانی دیکە بەشداری فستیڤاڵەکەن. یەکێک لە سەرپەرشتیارانی فستیڤاڵەکە دەڵێت دەیانەوێت ساڵی ئایندا چالاکیەکان فراوانتر بکەن و فستیڤاڵەکە لە ڕێگەی کۆڕ و سیمینارەوە بەرەو زانستی تری ببن. دیارە ئەمە دووەم ئاهەنگی ڕۆژی گوندی گوڵپە لێرە کۆمەڵێک چالاکی جۆراجۆر پێشکەشەکرێ ڕاستەوخۆی ئەمە لە بەرنامەمان هەیە بۆ ساڵانی ئایندا شێوازەکانی بگۆڕین و ئیشی زیاتری تیا بکەین و فراوانتر بکەین زیاتر بەرەو زانستی بوون و بەرەو کۆنفرانس و کۆڕ و کۆبوونەوەی گەورەتری بکەین کە لە ڕووی زانستیەوە کار بکرێت بۆ کۆمەڵێک چەمکی جیاواز و تیایشا کۆمەڵێک ئاهەنگ و شادی تایبەت بە گوندەکە ساز بکەین. ساڵانە لە فستیڤاڵەکەدا بازارێک دەرەخسێنرێت کاسبکاران و خاوەن پیشەکان بارەمەکانیان دەخەنە ڕوو دەیفرۆشن. هاوڵاتیانی بەشداربووی فستیڤاڵەکە دەڵێن پێیان باشە ساڵی ئایندا فستیڤاڵێکی گەورەی تایبەت بە ناوچەی هەورامان و کەلتوری ناوچەکەیان کە گوزارش لە کۆی ناوچەکانی هەورامان بکات بەڕێوە بچێت. خۆشحاڵین نەکاتونێتە ئێرە هەم بۆ ئالی گوندەکەی خۆیان کە لەم لاولەلاوە کاگە دوور بناتونەتە لێرە یەکیان گرتۆ یەکیان بینیوە و شتێکی خۆشە هەم بۆ ئەو خەڵکانیشەکە داوت کراون هاتونەتە ئێرە و بانگێش کراون بەڕاستی ئەم نوع فستیڤاڵانە زەرورن بەڵام لەمە باشتر و لەمە زەرورتر ئەوەی فستیڤاڵی گەورەی هەورامان بکرێت لە شێوەی کەرنەڤاڵە گینا ئەمەش خراپ نییە هەم بۆ دەکەی خۆیان باشە هەم بۆ ئەو خەڵکەش کە هێنایەنێتە ئێرە. فستیڤاڵێکی بەڕاستی زۆر خۆشە پێویستە ساڵانە ئەنجام بدرێ بۆ شارەزابوون لە کولتور و شێوازی زمانەکانی کە و خۆشحاڵم کە ئەمڕۆ بۆ دوایمین جار بەشداریم کردووە لەم فستیڤاڵەدا. ئەم فستیڤاڵە بۆ ناساندنی کولتوری گوندی گوڵپە کە خۆشبەختانە هاوڵاتی لە هەموو شوێنەکەەوە ڕوویان کردووەتە ناوچەکەمانەوە. فستیڤاڵێ و فرەوەشە هیوادارم میگر ساڵێکری و جەتەڤەر و هۆرامانی چنەی بە خۆشی خەڵکەیەوە گردی. بۆ زیاتر ئاشنابوونی مێژووی گوندی گوڵپ فستیڤاڵەکە کراوەتەوە. یەکێک لە ئامانجەکانی دیکەی فستیڤاڵەکە کۆبوونەوەی خەڵک و دۆست و خزمانی ناوچەکەیە و ئاشنابوونی نەوەی تازەیە بە کەلتور و فەرەنگی گوندی گوڵپ کە یەکێکە لە گەورەترین گوندەکانی ناوچەی هەورامان. سامان فەتاح کەناڵی ئاسمانی پەیام گوندی گوڵپ لە هەورامان.